ئێستا ڕاهێنانێکی ترمان هەیە کە ئەم ڕاهێنانە زۆر گرنگە بۆ پەروەردەکردنی مامۆستا، بۆ خۆ پەروەردەکردنی مامۆستا. مامۆستایەکمان پێویستە بێتە ئێرە گفتوگۆ لەگەڵ من بکات و زمانی جەستەشی بەکار بێنێ کاتێک قسە دەکا. هەر کاتێک ئەم زەنگەم لێدا پێویستە دەستی بێنێتە خوارەوە قسەم لەگەڵ بکا بەبێ ئەوەی زمانی جەستەی بەکار بێنێ. باشە؟ کێ ئامادەیە؟ کێ حەز دەکات بێت؟ مامۆستا هەرێم فەرموو. چەپڵەیەکی بۆ لێدان. ئافەرین. فەرموو. فەرموون. حەز دەکەی مامۆستای چ دەرسێک بی؟ بیرکاری. بیرکاری زۆر باشە. ئامادەی من قوتابی تۆم. یەک دوو سێ. سەرەتا زمانی جەستەت بەکاربێنە، هەر کات زەنگم لێدا نابێ بەکاری بێنی. ئەگەر بەکاری هێنا هەمومان دەڵێن و باشە نەیەڵن بەکاری بێنێ. زمانی جەستە بەکاری یەکەم جار؟ ئەگەر زەنگم لێ جارێ بەکاری بێنە. ئەگەر زەنگ لێدا نابێ بەکاری بێن. ئەگەر دیسان لێم داوە بەکاری بێنەوە. یەک دوو سێ. مامۆستا زۆر بێتاقەت بووم. دەزانی سیڤەر هەموو کاتە قسەم پێ دەرێ لەناو پۆلەکەمان، ئێستا من چ بکەم نایەم بۆ ناو ئەو پۆلە. نا نا تو دەبی قوتابیەکی زیرەک بی، ڕێک و پێک بی، لە کلاسی خۆت ئامادە بی و لەگەڵ مامۆستای خۆت هەوڵ دەی بۆ ئەوەی زیاتر هەوڵ بدەی کە بخوێنی و وانەکان بە باشی ئەرکەکان جێبەجێ بکەی. مامۆستا زمانی جەستەی بەکارێنە. ئۆکەی مامۆستا شتێکت پێ بڵێم، ئەمن دەمەوێ بڕۆمە پۆلەکەی تر. نابێ بچێ پۆلەکەی تر لەبەر ئەوەی پێویستە ئەتوو ئەرکانی خۆت جێبەجێ بکەی کە لەو پۆڵەیدا دایان ناوی ئیدارە دەبی پێ پابەند بی. مامۆستا دەزانی چیە تو وەرە ئێرە یەک دەقە شتەکت پێ دەرێم بەس بەکەس نارێی. بەڵێ. ئەو پۆلە بۆنی زۆر ناخۆشە. لەبەر چی بۆنی ناخۆشە؟ بۆنی ناخۆشە مامۆستا، یانی هەموو تەڵەبەکان کە دێن بەیانیان بۆنیان زۆر ناخۆشە، دەموچاویان ناشۆن و لەناو جێگەی خەو هەڵدەستن، من حەز دەکەم بڕۆمە پۆلێکی دیکە. جا ئێمە ئامۆژگاری قوتابیەکان دەکەین کە دەموچاوی خۆیان بشۆن و هەوڵدەن بە پاکوخاوێنی بێنە قوتابخانە و بۆی بۆنیان نێتن و کەشێکی هەواشی پاک لە دروست دەکەن لە کلاسەکە. مامۆستا بڕۆ جێگای خۆت، مامۆستام بە ئەمن نازانم کو پێت برێم، یانی زانی چیە ئەمن بێزارم لە دەرسەکەی تو. ئەمە هەوڵ دەدەین چالاکی لۆ بکەین ئەنجام بدەین بۆ ئەوەی بتوانین دەرسەکە لا جۆش و خرۆش بکەین و هەروەها ئۆکەی چەپڵەیەکی بۆ لێدەم زۆر باشە هەر بژێت دانیشە دەست خۆش. سوودی ئەم یاریە، سوودی ئەم ڕاهێنانە، سوودی ئەم شێوازی خۆپەروەردەکردنەی مامۆستا چییە؟ بینیتان کاتێک کە دەستی بەکار نەدەهێنا ئاوا سابت بوو، زۆر بە زەحمەت قسەکەی بۆ دەهات، کە قسەشی دەکرد هەستمان دەکرد کە بە زۆر قسەکە دەکا، بەڵام کاتێک کە زمانی جەستەی بەکار دێنا لەگەڵی هەندێک گوت هیچ نییە پێیان دەڵێن کە دەموچاویان بشۆن چاڵاکی دەکەین ئەوە دەکەین، بەس کە دەستی ئاوا دەبوو نەیدەتوانی قسەی بکا. لەناو پۆل زمانی جەستە زۆر زۆر یارمەتیدەرە بۆ ئەوەی پەیامەکە و زانستەکەت بە شێوازێکی ئاسانکراو و بە شێوازێک بگاتە لای قوتابیەکە کە تێگەیشتن لێی ئاسان بێ و کاتیشت زۆر بۆ دەگەڕێتەوە. ئەمە زۆر گرینگە. ئێمە پێویستە کار لەسەر ئەوە بکەین کە زمانی جەستە لەگەڵ قسەمان یەک بگرێتەوە. ئێستا بۆ نمونە من پێتان بڵێم دەقەیەک تخوا هەمووتان دانیشن. دادەنیشن. بەس ئەگەر پێتان بڵێم دەقەیەک تخوا هەمووتان دانیشن زیاتر تەرکیزتان لەسەر دەستی من دەبێت. لەبەر چی؟ باشە پێتان بڵێم مامۆستا چراخان تخوا دەقەیەک وەرە. تخوا هەندێک سەر دەستی من کە. دەستی من کە. پێویستە ببورە مامۆستا دانیشە ببورە. پێویستە قسە لەگەڵ زمانی جەستەمان یەک بگرێتەوە ئێستا سەری لێ دەشێوێ نازانێت بێت یان نێت. قوتابیەک لە دوورەوە بێت لە دوورەوەی لە دووری پۆلەکەت بێ لە ساحەکە بێ لای دەرگای قوتابخانە بێ ئەتۆ لە دوورەوە پێی بڵێ ئەحمەد وەرە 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 والله دێت دێتە لات دێتە لات دێتە لات نەخێر نایەتە لات لەبەرەوەی سەیری دەستت دەکات تۆ پێی دەڵێی مێ بەس بەدەم پێی دەڵێی وەرە بەڵام ئەو ئاماژەی دەست زیاتر دەخوێنێتەوە ئەمە کاریگەری زیاترەیە نە قسەکەت.